چوار ڕەنگدانەوەی لافاوی بزوتنەوەی کۆمونیستی سەربە سۆڤیەت لە ناو چینی ناوەندی کورددا کۆمونیستەکانمان کە چینیان بە بناغەدا دەنا نەک نەتەوە نەتەوەی لای ئەوان بۆرژوایەک بوو کە پرۆلتاریای لە خەباتی ئەسڵی دوور دەخستەوە و دەیکردە خزمەتکاری خۆی وەڵامی ئەوە دەبوو بە هەموو پرۆلتاریای چوارچێوەی دەوڵەت یەک ئابووری بدرێتەوە کورد و فارس و عەرەب و چی و چی ئێران زەمین و عێراق زەمین و شتی دی کورد دەبوو هەر ئەوەندە ئۆقرەی بگرتایە تا دەوڵەتی دیموکراسی دیکتاتۆری پرۆلتاریا لەو دەوڵەتانەدا مەسیح یان مهدی ئاسا دەهات ئەوسا ئیتر هەمووشت بە شێوەیەکی ئۆتۆماتیکی چارەسەر دەبوو مەسەلەیەکی نەتەوایەتی لە ئارادا نەدەما ئەوە کە دوو دیکتاتۆری پرۆلتاریای چین و سۆڤیەت کێشەی زۆر گەورەیان لەسەر چەند کیلۆمترێکی سنووری نێوانیان هەبوو یا دیکتاتۆری پرۆلتاریای ڤیتنام سنووری نەتەوایەتی وڵاتی دیکتاتۆری پرۆلتاریای کامبۆجیای پێشێل دەکرد و وڵاتەکەی داگیر دەکرد و پرۆلتاریای کامبۆجی دەکەوتنە شەڕی ڕزگاریان لە داگیرکەرانی دیکتاتۆری پرۆلتاریای ڤیتنامی ئەوانە شتێک نەبوون گومان بخەنە ئەم باسەوە چونکە برایانی پرۆلتاریای فارس و عەرەب و تورک جیاواز بوون ئەوانە سنووریان لە نێوان دیکتاتۆریەکانیان هەڵدەگرت و ئیتر ئێمەی کوردیش بەبێ پاسپۆرت لە تەوێڵەوە بۆ سەیران دەچینە لوهۆن با ئێمەی کورد جارێ لە وڵاتی خۆمانەوە بە پاسپۆرتی دوو دەوڵەت کە هیچ کەمهی کورد نین هاتوچووی نێوان سلێمانی و بانە بکەین یان لە تەوێڵەوە بپەڕینەوە ئەو دیوی چیاکە بۆ لوهۆن ئەگەر دوو دەوڵەتی فارس و عەرەب ڤیزا بە ئێمەی تەبەعی خۆیان بدەن یا هاتوچووی نێوان زاخۆ و شەرناخ یا زاخۆ و قامیشلی بە پەساپۆرت و ڤیزای عێراق و تورکیا عێراق و سووریا هەوڵ بدەین بەڵام نابێت سنوور لە نێوان بانە و قوم یا سلێمانی و عێمارە یا قامیشلی و شام یا وان و ئیستەنبوڵدا هەبێت چونکە بانە و قوم یا سلێمانی و عێمارە یا قامیشلی و شام یا وان و ئیستەنبوڵ سەر بە ئابووری یەک دەوڵەتن یەک ئابوورین و ئێمەش دەبێت ئەندامانی یەک حیزبی یەک پرۆلتاریای یەک ئابووری واتە یەک دەوڵەت بین و پرۆلتاریای هیچ کام لەو دەوڵەتانە دوولەت نەکەین تەنانەت هەر یارمەتیەکی سەنعەتی سۆڤیەت بۆ ڕژێمی تاران کارخانەی ئیسفەهان و بەغدا پیتروکیمیایی کوفە و سووریا چەکسازی و نەوت ئیدی ئەوپەڕی سوپاس بکەین چونکە ئەوە دەبێتە هۆی گەورەبوونی چینی پرۆلتاریای هەموو ئابوریەکە و ئەوە ڕۆژی سۆسیالیزم بۆ هەمووان نزیک دەکاتەوە هەر ئەگەر ئەو کارخانە و شتانە لە ڕۆژاوای سەرمایەداری بەهاتنایە ئەوسا دژیان دەبین چونکە ئەگەر لەوێ و بەهات بایە دەبوونە هۆی دروستبوونی بۆرژوا نەک پرۆلتاریا بەڵام ئایا ئەو چوونە حەمامە بۆ خۆپاکردنەوە لە چەڵکی ناسیۆنالیزم هیچ فڕی بەسەر تیۆری مارکسیزم و کۆمونیزمەوە هەیە وەڵام نەخێر ئەوە تەفسیری چینی ناوەندی قەومێکی نوستووە و ڕێنەی خەوێکی قورسیەتی کە بۆ خۆشی نازانێت و ڕێنەی چە هەتەران پەتەرانێکیەتی مەگەل لینین و ستالین لە سۆڤیەت پازدە جمهوریەت و ئەو هەموە ئۆتۆنۆمیانەیان لەسەر بناغی نەتەوایەتی لە دەوڵەتی دیموکراسی دیکتاتۆری پرۆلتاریای سۆڤیەتدا قبول نەکردووە لینین تەنانەت ئۆتۆنۆمی کوردستانی سووری دانا بوو 1923 لاچین پایتەختی بوو تا ستالین دوایی کاتێک زۆر لە کوردەکانی سۆڤیەت تووڕە بوو کەوتە لە ناودانیان 1929 کۆتایی پێهێنا بۆچی حزبی تودا کە حزبی دیموکراتی کوردستان لقێکی بوو بەلاساکردنەوەی سۆڤیەت کۆماری کوردستانی سووری لە پرۆگرامیدا نەبووە و نییە خۆ بەندێک لە دەستوری ئەو پازە جمهوریەتەی سۆڤیەتدا هەبوو کە دەیگوت ئەم جمهوریەتە ئازادە هەر کاتێک بیەوێت بە تەواوی سەربەخۆ بێت و لە یەکێتی سۆڤیەت دەرچێت هەر بگوێرێ ئەو بەندەش بوو کە داوای سەربەخۆی خۆیان ڕاگەیاند 1991 کۆمونیستانی ئەو جمهوریەتانە هەر لە سەرەتاوە شۆڕشی ئۆکتۆبری 1970 سۆڤیەتەکان بە ئەو مەرجە وڵاتەکانیان واتە قەلەمڕەوی نەتەوایەتیان بە بەشێک لە یەکێتی سۆڤیەت ویستووە کە لە 1922 دەستی پێکرد کە بە بەندێک ئازادی جیابوونەوە و سەربەخۆییانی تێدا دیاری بکرایە و ئەوە بووەتە بناغەیەکی دەستوری واتە قانونی ئەساسی یەکێتی سۆڤیەت
آیا حزبی پرۆلتاریای دەوڵەتی ئێران زەمینیش ئەو مادەیەی بۆ داهاتووی ئێمە لە هاتنی مەهدی سۆڤیەتیستاندا دیار کردووە؟ لە پرۆگرامەکەیدا هەیە حزبی کۆمونیستی عێراق لە ساڵی 1956 بە تەأسیری ڕابەرێکی کاک کورد بوو عەزیز شەریف مافی دەوڵەتی کوردستانی یەکگرتو سەربەخۆی دیار کردووە. بەڵام لەوێدا بەشێکی بۆ ڕازیکردنی عەرەبەکانی حزبەکەی و بەشێکیش بۆ نێوانی ئەوسای سۆڤیەت و عەبدولناسر دەڵێت دەبێت کورد چاوەڕێ بکەن لە پێشدا یەکێتی هەموو عەرەب پێک بێت، دوای ئەوە ئەوان دەتوانن ئەو مافەیان بەجێ بهێنن. تودەی فارس ئەوەشیان پێڕەوان نەدیتوین و یەکێتی ئەم دەوڵەتەی ئێران زەمینی میراتی پادشاکانی جنایەتکاری ئیمپراتۆریان بە شتێکی پیرۆز داناوە کە دەبوو لە سەدەی بیستەم و دوای ئەوەش و تا سەر درێژێ هەبێت. ئەوە کارلێنین بە میراتگرتنی ئیمپراتۆری رووسیای بۆ خۆی قبول نەکردووە و بە مەرجی مافی ئازادی سەربەخۆی ئەو وڵاتانە دە چوارچێوەی جمهوریەتانی سۆڤیەتدا پەیوەندی نێوان وڵاتانی خۆی کە ئەو ڕووس بوو و مستەعمەرەکانی ئیمپراتۆری داڕشتووە شتێک نییە کۆمونیستی فارس و تورک و عەرەب و کوردی سەربەخۆ و کۆمونیستی ئەو قۆمانە کاریان پێدا بێت. هەموو ئیمپراتۆریەکان هەڵوەشان، بەڵام ئیمپراتۆری ئێران زەمین دەبێت قەلەمڕەوی هەموو مستەعمەرەکانی بە هەمان شێوەی کوورشی گەورە تا ئەبەد بپارێزێت. حزبی دموکراتی بەناو کوردستانیش بەشێکی ئەم یەکێتیە پیرۆزە بووە و هەیە، وەکو مارکسیستەکانی تاجیکستان و کازاخستان و ئەو هەمووەستانانەی تر مەرجی پێکهێنانی دەوڵەتی کوردستان دە چوارچێوەیەکی وەکو ئەوەی سۆڤیەتدا کە سۆڤیەت خۆی لە مەهاباد و تەورێز قبولی کردبوو لە پەیوەندی بە توودەدا نەبووە و نییە هیچ، هەروەکو هەلومەرجی کوورشی گەورە بووەتە بەشێک لە وەحدەتی پرۆلتاریای ئێران زەمین. حزبی دموکرات هەر بەشی ئەوەندە کۆمونیست بووە کە مستەعمەرەی کوردستان بۆ ئەولادی کۆمونیستی کوورشی گەورە بپارێزێت. گەورەترین شەرمی لالنین و باری قانونی جمهوریەتەکانی سۆڤیەت نەکردووە. دیارەگەر حزبی دموکرات دکتر قاسملو ئەو بەندەی جمهوریەتی کوردستانی بە مافی جیابوونەوە لە سۆڤیەتستانی ئێرانیش بە توودە قبول بکردایە و توودە بهاتایەتە سەر حکم، دیسان هەر کێشەی نەتەوایەتی ئیمپراتۆری کوورش چار نەدەکرا. لە باشترین حاڵەتدا وەکو یەکێتی سۆڤیەتی لینینی لێدەهات. ئەویش 70 ساڵێک مرۆڤی دەچەوساندەوە تا هەڵدەوەشە و جمهوریەتی کورد و نەتەوەکانی تری ئیمپراتۆری ئازاد و سەربەخۆ دەبوون. بەڵام دیارە هەر جیاوازیەکی زۆر گەورە دەبوو لەگەڵ ئێستادا. من مرۆڤێکی ئاینی نیم و تووشی ئەفیونی ئاینی مارکسیزمیش نەبووم، بەڵام دەمەوێت لێرەدا بڵێم ئەوەی چینی ناوەندی کورد بەناوی مارکسیزم کردوویە فڕی بەسەر مارکسیزمەوە نییە، حاشای مارکسیزم. خەوتوی ئەو چینەی قومی کورد ئەو تەفسیرە کۆیلەیەی فارسی خستووەتە حزبی دموکراتەوە نەک فکری مارکسیزم کە من پێم وایە خۆی لە خۆیدا ئاینێکی توڕەهاتە. ناسیۆنالیزمی فارس بە تەواوی ئەقڵی شێواوە، ئاسۆی مرۆڤایەتی و سنوورنەمانی نێوان قەومەکانی سەرزەوی هیچ کە قەبوڵ نییە، وەهمی گەورەی زەمینی قەلەمڕەوی دەوڵەت و ژمارەی خەڵکی بە گرنگ دادەنێت نەک ئینسانیەتی ئینسانی. یانێ هەبوونی ئەو هەموو بێکارانە معتادانە سوالکەرانەی ئەو هەموە وێرانانەی ئێرانێکی ئەوەندە دواکەوتوو نەخۆش و نەزان و هەژار و نەدار و پەرپوتی پێ لە ژیانی ئینسانی لوکسامبۆرگ، لیخشتاین، سویسرا و هۆلەندا و دانمارک گرنگترە. بۆچی؟ چونکە ئێرانی فارس بە زەوی و ژمارەی خەڵک لەوانە گەورەترە و کوورشی بزرگیشی هەبووە کە ئەوانە نەیان بووە. ئەوەی کە فارس وڵات و فەرهەنگی خۆی لا لەوەی هەموو دنیا خۆشەویستتر بێت، تەنانەت هەر تاکێکی شارەکەی خۆی یادەیەکەی تەنانەت گەڕەکەکەی خۆی بە هەموو دنیا نەگۆڕێتەوە شتێکە کە من زۆر بە هاسانی تێیدەگەم. بەڵام کە تۆ گرنگی نەتەوەی فارس لەوەدا ببینیت کە لە سایەی داگیرکردنی وڵاتانی خەڵکی غەیرە فارس و بوونە ئیمپراتۆری ئێران زەمین لە وڵاتانی ئەوروپا گەورەترە نەک بە تەرزی ژیانی مرۆڤ تێیدا، با بە ملیۆنان سوالکەر و نەخۆش و نەخوێندەوار و پێخواز و جنایەتکار و چی و چی هەبێت. بەڵام چونکە بە زەوی و ژمارە گەورەیە و کوورش بزرگیشی هەبووە، ئەو لەوان گرنگترە. لێرەدایە کە من ئەوە بە دواکەوتوی عەقڵی دادەنێم و تا
دەڵێن بۆچی دەبێت حزبێکی بناو کوردستانی ببێتە کلکی وەحشی خانەیەکی وەها. کوردی کۆمونیستی هەرێمی باکووری کوردستان لەوانەی هەرێمی ڕۆژهەڵاتیشیان خەستر کردبووەوە زۆر بە شانازیەوە باسی ئەوەیان دەکرد کە تورکی خالص ئەوانن نەک بەرا تورکەکانی تری تورکیا کە کوردستانیشی دەگرتەوە. کۆمونیستی سووریاش ئەوەتا خالد بەگداشی لە دایک و باوکی کورد بەرژەوەندی پرۆلتاریەی ئەوەدا دەدید کە دەیگوت و دەشی نووسی ئێمە عەرەبین و خودا پێگوتوین. خالد بەگداش تەنانەت بڵاوبوونەوەی بڕیارەکانی کۆنفرانسی حزبی شیوعی عێراقی 1956 لە سووریا قەدەغە کرد، چونکە باسی یەکێتی و سەربەخۆیی کوردستانی دوای یەکێتی عەرەب تێدا باس کرابوو. هەژاری مکریانی لە چێشتی مجەورەکەیدا باسی ئەوە دەکات زەبیحیش بە نووسینێکی بە زمانی عەرەبی رەد على الکۆسمۆپۆلیتیە بە بەڵگەی مارکسیستی بێزاری خۆی لەو کاری بەگداش دەربڕی. مارکس و لینین چی لەوە بەرپرسیارن کە بە بەڵگەی قورئان قەومێک بکرێ بە خەیر ئومە؟ بەرپرسیارەتی ئەوە دەئەستوی ئیسلامیشدا نییە، چونکە خەیر ئومە باشترین ئومەتێک لە قورئاندا مەبەست لە ئیسلامە نەک عەرەب. بەرپرسیارەتی ئەوە دەئەستوی خەودا بووە، قەومێک چینی ناوەندی دەخەوێکی یەکجار زۆر قورسدا بووە و بەدەمخەوەوە هەتەران پەتەرانی قسەی بێسەروبەری بووە. کۆمونیستی هەرێمی باشوور ساڵانێک ناوی کوردستانیان قبول نەبوو، پێیان دەگوت شمالی عێراقی خۆشەویست. تەنانەت کاتێک ئیبراهیم ئەحمەد و هەواڵانی لە هەرێمی باشوور داوای ئیدارەی معارف خوێندنیان بە کوردی بە ناوی ئیدارەی معارفی کوردستان لە حکومەتی قاسم کرد 1959، کۆمونیستی کورد نەک عەرەب بەو جیابوونەوە خوازیە و لەتکردنی پرۆلتاریای عێراق زەمین ئاگریان تێبەر بوو، کەوتنە جنێودان و ڕێکخستنی خۆپیشاندان لەسەر شەقامەکانی کوردستان و هاوارکردنی نامانەوێت معارفی قلیاسان. کۆمونیستی کورد لە هەڵەبجە بە شەق لە لاوی کوردیان دەدا و دەیان گوت تێی هەڵدەن ئەم حیزبابە کوردی چەو لاوی چەو پارتیچە، کوردیشە و سەر بە یەکێتی لاوانی دیموکراتی کوردستانیشە و پارتیشە. ئەوە چ کاری بە لینینێکە کە معارفی خوێندنی کوردی تەنانەت بۆ لاچینێک بە ناوی کوردستانی سوور دروست دەکرد؟ من خۆم ماوەیەک چەند کتێبێکی خوێندنی کوردی خوێندنگەکانی سەردەمی ستالینم هەبوون. کۆمونیستەکانی ئەلجەزایریش ئەو شەکرانەیان شکاندن کە نابێت حزبی تایبەتی ئەلجەزایری خەباتی یەک پرۆلتاریای هەموو نیشتمان هەموو فەرەنسا بە ئەلجەزایریشەوە دوولەت بکات و دەبێت هەمومان وێکرا فەرەنسایەکی کۆمونیست پێک بهێنین. بەڵام ئەلجەزایری وەکو کورد نەخەوت بوون، هەموو چین و توێژەکانی کۆمەڵگای ئەلجەزایر جگە لە کۆمونیستەکانیان بەشداری شۆڕشی سەربەخۆیی بوون و کۆمونیستی ئەلجەزایری سووک و ڕسوا بوون و هەژار گوتەنی وەکو بیسمللا لە جندۆکان بکەیت لە ئارادا نەمان.